موضوعي اندومي زور سرنج راكش عجيبة عجيبة عجيب عجيبه بخبره عراق لا رابر يعني دوزارو بسوسا شستو اندومي باباهاي زياتر لحف دا مليون دولار هاور ذكرتوا اماش يعني بم شتا امريكا جماني لا دروز هاور ذكرني ام اندوميا باه ملیۆن دلار بۆچییە؟گوومی کردو ئەمە پەیوەندی بە قاچاق بردننی بە قاچاق بردننی دۆلار بۆ دەرەوە هەبێ. نەبیل مەرسمی شارەای بووری ئەڵە چ ئەەڵێ بە پێی دااتکانی دەستەی گشتی گوومرگەکان لە ساڵی 2020 عێراق لە دەواازە سنووریەکانە جگە لە هەرمی کوردن هەرمی کورسانی لێرکە ینی ئەمەمان دۆمیخڕننی ئەوان دۆ می خواردن. 16 و4ه تۆن، ئەندۆمی بە بەهایه میلیۆن دلار یعنی زیاتر لە٢ میلیارد دیینار هاوردە کردووە هاوردەکردنی ئەندۆمی بە ڕێژەی لە هدە بەراورد بە ساڵی 2020 زیادی کردووە بەگووتینەبییلمەرسۆمی ئاگەری هەیە ژمارەکە بۆ 50 ملیۆن دلار ساڵانە بەرز ببێتەوە یاننی عێراق ساڵانە بای 50 میلیۆن دلار ئەندۆمی هاوردە بکە چونکە دوو لە سەررسی ئەوەی هاوردەیەکرێت، لە دەستی گشتی گوومرگەکانە تۆمار ناکرێ بەڵکو بە قاچخ و لەمەرزەنایسااییەکانەوە هاوردەیە کرێن دۆمی ئەمەشبووە جی سەر سوڕمان و گومانی بانکی فیدراڵی ئەمریکا سەگومانیەوەیەکە ئایا هەموو ئەم هاوردکردانە ڕاستەقینەن ئایا عێراقیەکان ئەوە ن ئەندۆمی خۆرن یانە ئەمە بەهانەیە بۆ بە قاچاغ بردنە دەرەوەی دلار.